خوشویسان جارێکی تر سڵاوتان لەبێتە وەرەو گفتوگۆی ئەمڕۆشمان وەرگێڕانی کتێبێکە لە فارسیەوە بۆ زمانی کوردی. ئەویش لەسەر دەستی کاک تاهاسیەکانیە کە گرنگی ئەم کتێبە ئەوەیە کە بیرەوەرەی کەسێکی فارسە کە چۆن توانیوێتی لە درێژایی تەمەنیا ئەو ڕوودا و کارەساتانەی کە بەسەریا هاتووە لەناو ئەم کتێبەیە کۆی بکاتەوە و گرنگی و تایبەتمەندیشی کە کراوە بە کوردی بۆ ئێمەی کورد کە بتوانین بیخوێنینەوە باز لە کوردەکە بە شێوازێکی باشتر باز لە کوردەکە کە چەند کەسانێکن یارمەتی کەسانی تر ئێنەگەر زمان و خەڵکی خۆشیان نەبێ و لە هەمان کاتیشا ئەوەی کە گرنگە ئەم کتێبە لەوانەیە بیرەوەری کەسێک بێت بەڵام توانیوێتی بە شێوەیەکی باش وەصفی کورد بکات بە شێوەیەکی باش پیاڵدانی هەبێ بۆ کورد پیاڵدانی هەبێ بۆی کە لە شارە کوردیەکانی ڕۆژهەڵاتەوە کە چەند خزمەتی خەڵکەکەن و چەند لەگەڵ خەڵکە بەباشی ئەژین ئەوەی کە ئامانجی سەرەکی ئەم کەسەیە کە سەرەتا لە تەمەنی مناڵیە وا ترسانویانە کە کورد هەر کەسێک بچێت تێکەڵیان بێ لەوانەیە زیانیان پێ بگەینێ بەڵام کە دوجار چۆ تێکەڵیان بووە پێچەوانەکەی ڕوویاوە بۆیە بەردەوامیاوە لەگەڵیانە تاوەکو کۆمەڵێک لەو یادەوەریانە لەناو ئەم کتێبەیە کۆ بکاتەوە بە کۆمەڵی خاڵ و پێوەری کە لە ڕۆمانێکە ئەنووسێ بۆیە زۆر بەڕێز کاک تەها سێکانیانی لای ئێمە میوانە کە وەرگێڕی ئەم کتێبەیە گفت و گۆش لەسەر ئەم کتێبەکەین زۆر زۆر بەخێر ئەم کتێبە ناوی شازادەی حەمامە بەڵێ من پێم خۆشە لە ناوەکەی و دەست پێ بکەین شازادەی حەمام چییە شازادەی حەمام بیرەوەری نووسەرێکی فارسە بەڵێ ئەم پیاوە پیاوێکی فارسە و مەذهەبی شیعەیە خەڵکی شاری یەزدی ئێرانە ناوەکەی لەوە ناوی ناوە شازادەی حەمام کاتێک کە ئەم مناڵ بووە تەمەنی چوار پێنج ساڵان بووە ئەو کاتە لە شارێکی وەکو یەزدا حەمام نەبووە لە ماڵەکانە خەڵکەکە بۆ خۆشۆری چوونە حەمامی دەرەوە کە ئەم باوکی دەوڵەمەند بووە و تۆزێ دەستی ڕۆیشتووە و دەسەڵاتی چێ بۆ پارەیەکی بەدەستەوە بووە کە بۆ خۆی چۆتە حەمام ناردوێتی کوڕەکەشیان بۆ هێناوە کە کوڕەکانی هێناوە خەڵکەکەی ئەو کاتە کە لە حەمامەکە ئیشیان کردووە ڕێزیان بۆ کوڕەکەی داناوە لەبەر خاتی پاری باوکی لەبەر خاتی کە باوکی دەوڵەمەند بووە خستویانتە سەر دەستی و تویانە شازادە هات بەڵام بەداخەوە پاس پێ زمانگ لە ئەوە کە ئەچێتە حەمام و ئەوە باوکی ئەمرێ کە باوکی ئەمرێ ئیتر ئەم بەتەنیا زۆر مناڵە بێ ئەچێتە حەمامەکە کە ئەچێت سەلامیان لیەکا و کەس جوابی ناداتەوە کەس جوابی ناداتەوە ئیتر خۆی هەرسەرەکە خۆی پێ ناشۆرێ تۆزە ئەو بەخۆیەکە و بەسڵکی ئەگەڕێتەوە وەرنە سەری بۆ چاکە نەیچ بەسڵکی ئەگەڕێتە وەلای دایکی کە دایکی سیرەکە نەشۆراوە کوڕەکەی ئەلە بۆ نیاشتی ئەلێ نازانم ئەلێ پارەشت داونێ ئەلە بەڵێ دووتمانەکەم هەموو تەسلیم کردوون بەڵام کە دایکی دێت و ئەسێ بە سەریانە ئەبۆڵێن ئەڵێم کوڕم ناردوو بۆ لای پارەکەش تالی وکتە بۆ نەتاشتووە جا کوڕەکە بۆیە ئەم کتێبەی ناوناو شازادە حەمام ئەڵێ من تەنها لە تەمەنما پێ زمانگ شازادە بوو ئەوی لەبەر خاتری بوونی پارە و بوونی باوکێکی باشکە هەم بووە بەڵام کە باوکم لەدەستداوە ئیتری شازادە نەماوم بەڵێ نووسەری ئەم کتێبەکە تا هیچ بەرهەمێکی تری هەبووە پێشتر کرابێت بە کوردی یان ئەمە یەکەم بەرهەمێکی بەرهەمی تری هەیە بەڵام ئەمە یەکەم بەرهەمێتی کە کرابێ بە کوردی بەڵام بەڕاستی من ئەمە چۆن کردم بە کوردی حەزەکەم ئەوەتان پێ بڵێم ئەمە کاتی خۆی برادرێکم لە مەهاباد لە فەیسبووک ڕسمی کتێبەکەی بڵاو کردبوو وتی پیاوێکی بە وفایە بەرامبەر بە کورد منیش نامەیەکم بۆ ناروتم ئەو کتێبەم لە تۆ ئەبێ ئەویش کاک فەریدوونی حەکیمزادە کە زۆر سپاس یەکەم وتی ئەبێ خۆت بی کتێبەکە بەری یان بۆی چاوی پێم کەوێ ڕۆیشتم کە کاتی سوود فەسەردانی مەهاباتم کردو کتێبەکەم لێ وەرگرت هێنامۆ لێرە خوێنمەوە زۆر چێژم لێ وەرگرت بەڕاستی زۆر چێژێکم لێ وەرگرت هاتم برادرێکم هەیە بەڕێز کاک ساڵە بێسار لێرەوە سڵاوم هەیە بووی بۆم باس کرد وتم ئەو کتێبەی کە هێنامە بۆ مەهاباد بەڕاستی زۆر سەرنجی ڕاچێشاوم وتی ئەی بۆ نایکێ بە کوردی منش تا ئێستا هیچ تەرجومەیەکم نەکردبوو بەڵام لە مناڵیەوە خوێنکار بووم خوێنەرێکی باش بوو وتم هەڵای ڕەنگە و لە توانای منانە بێ وتی ناتۆ شانی بدەرە بەر منیش پاگنووسێکەکەم و بەشکم کتێبێکی باش دەرچێ بەڵێ زۆر کات ئێمە کە باسی وەرگێڕانی کتێبەکەین لە زمانێکی بیانیەوە بۆ سەر زمانێکی زمانی کوردی خۆمان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بۆ ناو کتێبخانەکانمان بۆ خوێنەری خۆمان بۆ ئەو کەسانەی کە بتوانن بەباشی ڕۆشنبیر بن بۆیە زۆرجار ئێمە کە باسیەوە کەین کە ئەم کتێبانە سوودی هەبێ بۆ تاکەکانمان ئەبێ ئامانجێکی سەرەکیش لە پشتیەوە بێ ئایا چۆن باسی کوردەکا و لە هەمان کاتیشا چۆن ئەتوانی ئێمە لە ناو کۆمەڵگای خۆمانە سوودی لێ ببینین کاک تەها کە محەممەد حوسێن پاپولی یەزدی
ام کساتیه کومله بیروری شانی خوینو سیوا اوی کسرنجی تواوی توی را که شب بستنها او بوکا باسی کوردی کردوا یا خو چیکش نه خیر طبعا مزور به باسی باسی کوردی کردوا ام پیاوا لمنالک ام کتابه تایبته بسردمی منالی لمنالک ل شارکی خویا شارکی فر مذهب و شاری است شارکی پیش اساسی فر مذهب و زولکی تیابو زردشتی تیابو سنی شی تیابو تا خیق مالی سنی تیابو او باسکا اوش پیاوی کی خلقی سنه بو دور خراوته بو او خلق کوان تربیتی ام پیاو دا دای کو باکی بت دای کی بت دای کی دای تنیا کوری بو باکی سرجنی هناوا له هر جن کی کی هبل دوشنا کیتر لمش نه تا او کوری بو تا ترسانو یان البدای شو باگرقی تو یانا سنه کان چتن پیاو خورن کوردکان خلق سره بر بمشوی پروردگان دا وزردشت کان خرابن او هان جولک کان یهودی شی تیابه یهودی کان او ها خرابن بلا اتر اباس وشوت میشکوا ترسانو یانا بلام صدفة أو كاتا خلشي أو منطقة دورو بني يزد بدوا كتيريا قرراون يعني بخيوك باسكا أما نهجار بون لهجار هجار تربون أما باسي صالي چنكاتا؟ أما تقريبا باسي صالكاني پنجاكانكا بلي أوا بلام كاتي اقات شستوسي خومن بزابل لسالي نوسو شستوسي خومن كا كتيريا كاركان دين بو منطقة سردشت امیش الیم تیکل آبیانه بیو املا گرایشی کیمیایی شکه الیم منش دیم لگال تانه بو کتیره کردند دوایی دیم سردان تانه کم پارتو من کسی سردان یانه که کس سردان یانه که لام ها تهران و سواری پاس بی قصی لگال کن با فارسی با کردی آوانی د سواری پاس که بون سواری پاس که بون همو کرده بن امیش الیم کردی نه سان با فارسی جواب داد تو الی ای تو چی الیم فارسم اسم بو سردش بولای دوستو برادر کردم ام پیاو مهاباتی به لگالی ال رگا اکو نقص زوری رز لی اگرن بله زار ما وی قسی لگال نا کا امی پشیمان بتوا ال باش خو من امانه هم کردن هم سنن من پیشتر پیاو تم امانه خلق سره بر خلق کو جن پیاو خورن ستن هموش تکی خرابن باش من هم هلیم بو ک فات منا و امانه وا بلم دوای ل رگا ل پاسکه اکو ته گفتو گو کری پاسکه ل برادر گوی داولی امر جناه ل رگا مصرف ک ناخوار نکی اسه حسابي اوان دته مهابات ام پیاو مهاباتیا بسور ایبات و مار خویان خدمت یکا لیو لگلی اروا بو سردشت یعنی اتا کسیل کاتیا کلی کرد کنه با سیر کا او خسانی کا بو ام باس بمنالی بو ام باس کردوا به پیسوانه و پیسوانه کی تواوا پیسوانه کی راستا بگره کل خلق کی مهربانه خلق کی دل سوزا خلق چی پاک سنکان به همان شو بله ولجران زمانه کو بو زمانه کی تر پیستی بو هه شهر زید له هر دو زمان هبت چی کردو بو ناورو کوم بس رومانه ک بو شوی بگینی ک خو له زمانه فارسی ک هه والله من به مسبه خو موا من له هیڅ ونه له فارسی نم خو نو بله مکات خو م پیش مرګبم لا انفالك رشتنا سردشت بل طبعا لي رو دستي دايكم ما زكم نصيحتك دايكم بمنالي لمشك ما ماو دايكم ما نصيحت كدوم كتو شو تهر شو لما عرك خو دور كي تدوم بوغشتك هاتي تو اگر هيس دز نكون نخت ور دبر كر جي بانت انا وكو دياري بي انا بل مش كس شو ايران بيرم لو كدوم من هاتو ما املاته بخون فيرشتكم يترك لقل كرجاني كريكاري ولقل ژیانی بجی خو مونږ خپل پیژمرګایتی او امه حاول مته خو فیری فارسی کړ بل با اول نخت خو فیری فارسی کړ دو کتم اکریو ام خو نو ته به بردا خو فیری فارسی کړ تر او شته کی باج وو من کوم توان ام کتابه که استا بر راستي او خو نو دی وا خلکان زانکو ما مسای زانکو او معنی کوم خلک اکادمی بکتب شي زور باج نه وي باشه کاکتا خود په مویا کاک محمد بینی وا و ملا کتابه کتا رسمي خوتو او تیار بله که او بینی او بوچونی چون بول سر اوی کتو هم کتابه ور جاری تا سر زمانی کردی او کتو ما خزمتی زوری پی خوش بو و تا من امیوه ام کتابه ترجمه کمو تنانه لفلاش که نقطه کشم پی بولان پاگنوز نکره بو که ترجمه کردمو و تا اوانش منه ترجمه کردو او بزور بخوش حالی و لی ورگرد مو لکومیترکی خوانا خزنی کرد بله تر ام پیاوه کماله بر همی تریشی هیا مثلا اما که من ترجمه کردو کرته کلا برگی یکم و دو برگی سه میشیم به تواوی ترجمه کردو است آمده چاپه بل آمده چاپه اگر پیم چاپ کره برگی چواره میشیه برگی سه میگرین یکی لوی آیا دیستانو هل لگل کرده از زربه هل بوچونه کانی که کلاوی کرده کسری کانی منطقه خراسان بوا باشه او بابتانه که باسی کردی کردوا بابتکان کمالایتی بوا سیاسی بوا
مامەڵا کردنی بووە لەگەڵ خەڵکی کووردا ئەمە هەمووی بەگشتی باسی کردووە یاخوو بابەتەکانی لە یەکتر چیا کردووەتەوە قوربان جان ئەمە کە کاتی خۆی کە هاتووەتە سەردەشت ئەم وەکو کوڕێکی 16 تەمەنی 16 ساڵ بووە ئەم خۆی موالدی 48 بەڵێ 27 هەتاوی کاتە 38 خۆمان ئەم لە 63 گەشتووەتە سەردەشت لە 38 بۆ 63 تەقریبەن تەمەنی 15 ساڵان بووە هاتووەتە ئەوێ وەکو بژارێکی کۆمەڵایەتی تێکەڵاویان بووە کۆمەڵی لەوێ کە کوڕێک هەڵە دێرە لە دێن بە دیوی عێراقا دێن بۆ کۆتەلی کردن ئەسنا دیوی عێراق لەوێ مناڵێک بە دوای پەپوولەگرتنە ئەگەڕێن دوو مناڵ بۆی شتێ پەپوولە کۆکەنەوە بیبەن وڵاتی خۆیان یەکێ لەوانە هەڵ ئەدێرە و ئەمرێ ئیتر لە ئەمەیە ئەم کوردانە یەک هەڵوێستێکی ئەمەنە پیاوانەیان هەبووە لەگەڵ یا ئەمەنە بە ویژدانەوە باسی کردوون کە ئانی ئەگەر کوردێک بێ باوەڕ ناکەمەوەدە بە ویژدانە ئەوەندە جوان تعریفی کورد بکا که امانه هر ویستان چند پیوانه باو چند دل سوازم نم کردانه با خلچی آواره و با خلچی لقه و ماهو بله بس لو کرم کتابه چند برگه که تریشیه بله قربان اما بر بله روداو چیروکا کانی نیو رومانه که لهمو برگه کانا تاو کری یک ترن یعنی هر یک جاوازه نخیل استا بس علمه یا استا چیروکا کتابه بو نمونه مردنی زهره بله کم زهره چون امر براسی سرنج زور را چشاوم یعن زاری سلطان بله که چون توشی چرشه یکی ناراحتی ابو کسو کارکی نه الان بخوانه ام تنها به امتحانی خارجی سوار شش علمی شش زانستی امتحانی شش زانستی دا ولا زانکوی شیراز ور گجیرا و زاری سلطان استا لپرسراوی گورتر خستخانه لا امریکا بله بله لبلی کورینو اکل سر شکاری خوین یعنی باسی چیرۆکی ئەم ئافرەتە داماوەت بۆ کە بە چی دەردی سەرێک توانیوەتی خوێندن تەواو کا و براکانی و کەسەکانی شیشی کەبابیان هێناوە سووریان کردووە بەڕانیان ناکردووە ئەم دیادی کونیان کردووە و چەند جار لە ڕێواری مردن گەڕاوەتەوە زۆر ئەمەنە تەعزیب دراوە شازادەی حەمام کە بیرەوەرەکانی محەممەد حسێنە ئەم تەنها کتێبەی هەیە یاخوو کۆمەڵە بەرهەمی کەشی هەیە قوربان جان من بەرهەمێش کەیم خوێنێتەوە شا عەباس و پینەچی کە باسی شا عەباسەکە زۆر بەباشی و باسی شا عەباسەکە بەڵام شا عەباس پیاوێکی نەخوازراوە لە لای ئێمە گەرمێ ژومان خوێنبێتەوە بەڵام ئەمە چیرۆکێکە نەنکی بۆی جێڕاوەتەوە ئەم هاتووە لە قاڵبی چیرۆکە دارشتووە بەڵام ئەم پیاوە ئەوە نە بە ویژدانە لە کۆتایی کتێبەکەشا نەنکی کە باسی ئەکا کە شا عەباس ئەمە ئیشە باشەکانێتی ئەوەیە ئەوەیە ئەم هاتووە لە کۆتایی کتێبەکە دەڵێ ئەی نەنە جیان خۆ من لە مێژووە خوێنومەتەوە ئەڵێن شا عەباس بە لە ماوەی سێ ڕۆژە 3000 کوردی لە مەحتیقەی مکوریان قەتڵ و عام کردووە ئەی تۆ بۆ ئەمەیان ئەڵێ چی ناچی ژەڵێ ئەویش دەڵێ ڕوڵە جیان ئەویش وەکو هەموو پاشاکان کاری خراپیشی کردووە کاری چاچی کردووە ئەم کارە چاکانەشی کردووە شا عەباس بڵام ئەمیشە خراپەشی کردووە کە لە ماوەی سێ ڕۆژە 3000 کوردی قەتڵ و عام کردووە زۆر باشە لەگەڵ ئەوەی کە تۆ ماوەی ساڵانی هەفتاکان پێشمەرگە بوویت و هەشتاکان لە خەباتیشا بەشدار بیت ئێستاش هەوڵت داوە کە بتوانی کتێبێک لە فارسیەوە بکەی بە کوردی بەتەمای لە دوای ئەم کتێبەش بەردەوامی بەم کاری وەرگێڕانە بیت ئێستا بەرگی سێمم ئامادەیە بۆ چاپ بەڵام ئەگەر پێم چاپ کرێ بۆچی چی ڕێگرە لە وڵای ڕێگر مەسەلە و پارەی ئەوێ مەسەلە ئێستا ئەمە بەس پارەی چابەکە 3,600,000 داوە ئەوە لە کتێبخانەکان دامناوە خەڵک ئێستا بەهۆی ئەم وەزە ئابووریە خەڵک کتێب ناکڕێ من دەبیرم دێ لە ساڵەکانی هەشتایە بۆ کتێبێک دەرێت سوور ڕامانەکرد خێرا ئەمان کڕی یعنی یەک نمونەیەکت بۆ بێرمەر ساڵی 1980 دیوانی گۆران چاپکرا 2000 دانەی لێ چاپکرا لە ماوەی چوار ڕۆژە یەک کتێب لە بازاڕ ڕانەما نرخەکەی دوو دینار بوو کە ڕۆژی کرێکاری بە دینار و نیو وەکو بە دوو دینار بوو ئەو کاتە بەڵام ئێستا ئەو کتێبە ئەمێنێتەوە و ناپرۆشێ کاک تاها لێرەیە نووسراوە پیاچوونەوە و داڕشنەوەی ساڵە پیاچارێ بە دەستخۆشیش لێ وەکەین لێرەوە تۆ چۆن هەوڵت دا کە ئەمە وەربجێڕی جارێکی تر کەسێکی کە بیبینێتەوە کە ئەگەر کەم و کوڕیەکیە بێ ئەگەر پێویستی بە داڕشنەوەیەکی زیاترە بێ بتوانێت زیاتر کتێبەکە دەوڵەمەندکە ئەو بۆ چوونی چۆن بوو قوربان جیان من کاتی خۆکو ئەرزم کردی کتێبەکەم کە باسم کرد لای کاسەر کا ساڵێ بێسەر ڕەمێ کۆنترین ڕەفیقم بێ لە ساڵی هەشتا و ڕەفیق ماکە لەم شارەیە بووین لە ڕێخستنی شکاتی خۆی بەیەکەوە بووین لەم شارەیە کە باسم کرد کتێبەکە وتم کتێبێکی کتێبی وام نەخوێنێتەوە ئەمە ناوەڕووکێتی ئەوە وایە وتی مادەم وە کتێبێکی باشە تۆ بۆ تەرجومەی ناکەی بۆ کوردی وتم خوێنەرێکی باش بووم بڵام تا ئێستا من هیچ بەرهەمێکم تەرجومە نەکردووە ئەترسم داڕش نوشتەکەی خراپە وتی کاکە تۆ خەمی ئەوە نەبێ بکەرە ئەستۆی من منش بالفعل ئەوهام کرد و تەرجومەیەکم کرد و کاخ ساڵحیش قسەی خۆی بردە سەر خواڵ ناگرێ پیاسوونەوەیکی جوانی پیاسوێتەوە و ڕێکوپێکی کردووە و داشتووەتەوە
دەستەکانی خۆش بێ لە خزمەتتان سپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵم کە لە لایەن میوان بووی جارێکی تر هیوادارین کە ئەمە یەکەم کتێب و ئاخر کتێب بنەبێ بتوانی ئەو کتێبانەی کە لە زمانی فارسی و سوودی هەیە بۆ خوێنەری ئێمە بتوانی جارێکی تر وەریگێڕیت و ئەو پرس و ڕاهێشی کە یەکەی کارێکی زۆر ناوازێت تاوەکو زیاتر کتێبە کەوتەوڵە مەکەن زۆر سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر بەخێر بێ